تەوەرەدا باس لەوە دەکەین کە توێژینەوەیەک لەسەر کرۆمۆسۆمی ئێکس کە ئەم توێژینەوە لەسەر تاکی کوردی سۆرانی کراوە ئەنجام دراوە. لەم توێژینەوەیەدا کە لە گۆڤارێکی زانستی ئاستبەرزا بڵاوبۆتەوە، کە گۆڤارێکی زانستی ئاستبەرزی جیهانی ئەم توێژینەوە بڵاوبۆتەوە، باس لە گرنگی ئەم توێژینەوە دەکرێت. ئەم توێژینەوەیە بۆ کورد بە تایبەتی تا چەندە گرنگە و لەم توێژینەوەدا چی باس دەکرێت، دەمانگەیەنێتە کوێ و هاوکاتیش ئەم جۆرە توێژینەوانە بە شێوەیەکی گشتی لە ڕووی زانستی و لە لایەنەکانی دیکەوە چ سوودێک دەگەیەنێت؟ بەڵێ میهرەبان، هەڵبەتە ئەمە بۆ زانینی بۆ ماوەزانی تاکی کوردە، بۆی ئێمە بزانین کە ئەسڵی کوردی نەتەوەی کوردی سەر بە چ یانی باوانەکانی کێن، بۆ ماوەزانەکانیان چۆنن. ڕەنگە ئێمە نزیکایەتیمان لەگەڵ کۆمەڵێک دەوڵەت و کۆمەڵێک وڵاتدا هەبێت کە ئێمە هەر بیرمان بۆی نەچێت، یاخود لە ڕووی جوگرافیەوە دوور بووین، لە ڕێی مێژووەوە لێکەوە جیاواز بین، لە ڕووی کولتوور و کۆمەڵگەشەوە بە هەمان شێواز جیاواز بین، بەڵام بۆ ماوەزانەکانمان هەمان ئەو تخمی کۆڕۆمۆسۆمانی تێدا. ڕاستە، هەڵبەتە چاوە بابەتێکی دیکەش کە لەم دوایانە بە تایبەتی کە کورد کۆمەڵێک کێشە و مشکلی بەسەر هاتووە لە هەندێک کاتدا، بە تایبەتی دیارترینیان بابەتەکانی ئەنفال و چەند بابەتێکی دیکەی وەک هەڵەبجەیە. ئەم جۆرە توێژینەوانە یاخود ئەم جۆرە تێستانە کاریگەری دەبێت لە دۆزینەوەی باوان. تایبەت بەم بابەتە زۆر بەڕێز بەهێز عوسمان کە بەڕێزیان توێژەرن لەسەر ستۆدیۆی بەیانی کوردستانیزم لەسەر تەواوی وردەکاری توێژینەوەکە زانیاریمان دەداتێ. کاک بەهێز سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێرهاتی. زۆر بەخێر بێی کاک بەهێز. زۆر سپاس بۆ بەرنامەکەتان، بەرنامەی بەیانیانی کوردسات نیوز بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە سەبارەت بە قسەکردنمان لێدوانمان لەسەر دوایین بڵاوبوونەوەی دوایین توێژینەوەمان لە گۆڤاری PLOS ONE کە گۆڤارێکی ئەمریکیە و impact factor ەکەی 3.75. بەخێرهاتی، سپاس بۆ بەڕێزتان. سەرەتا لەسەر توێژینەوەکە قسە بکەین. توێژینەوە لەسەر کرۆمۆسۆمی ئێکس و بە دیاریکراویش کە بۆ کوردی سۆرانی وەرگیراوە، بۆچی توێژینەوەکە چی لەخۆ دەگرێت؟ بەڵێ، توێژینەوەکە تا ئەگەر سەیری title ی ناونیشانی توێژینەوەکە بکەین An X-STRs Analysis of Iraqi Sorani Kurds، مەبەستمان لەم توێژینەوەیە دەستنیشانکردنی 12 marker ە، 12 نیشانەیە کە لەسەر ئێکس کرۆمۆسۆم هەیە. وەک دەزانرێت هەموو خانەیەک لە لەشی ئێمەدا هەڵگری 46 کرۆمۆسۆمە، 44 کرۆمۆسۆمیان تایبەتە بە autosomal کرۆمۆسۆمی پێڵێن لە شەخانەکان و دوو کرۆمۆسۆمێشمان هەیە کە سێکس کرۆمۆسۆمەکانن کە ڕۆڵیان هەیە لە دەستنیشانکردنی ڕەگەزی نێر و مێ، بە جۆرێک کە ڕەگەزی نێر هەڵگری ئێکس و وایە و ڕەگەزی مێ هەڵگری ئێکس ئێکسە. هەنێک marker هەیە کە پێیان ئەوترێت short tandem repeats، واتە زنجیرەی دووبارەبووەی نیوکلیۆتایدی دی ئێن ئەین کە لەسەر ئێکس کرۆمۆسۆم، لەسەر وای کرۆمۆسۆم، لەسەر کرۆمۆسۆمەکانی لەشەخانەکانیش هەن. ئەم marker انە بەکار ئەهێنرێت لە دوو بواری تایبەتە کە بوارەکانی forensic ە لەگەڵ بواری genetic population، population genetic. بواری forensic ئەو بوارەیە کە زانست ئەو تەکنیکانی کە لە زانستدا هەن بەکارهێنرێت لە یەکلاکردنەوەی ئەو کەیسانەی کە پەیوەندیان هەیە بە paternity maternity test، تێستی باوکایەتی و دایکایەتی یان ئەو کەسانی کە ون ئەبن. و بواری population genetic یش ئەو بوارەیە کە لێکۆڵینەوەکە لەسەر گواستنەوەی ئەو سیفەتە بۆماوانەی کە لە نێوان تاکەکانی کۆمەڵگایەتە، بۆ نمونە لە نێوان کۆمەڵگە تاکانی کۆمەڵگای کوردیدا نەتەوەی کورددا چۆن ئەگوازرێنەوە، لە نێوان نەتەوە جیاوازەکانە چۆن ئەگوازرێنەوە. باشە کاتە کاک بەهێز بە ئەم بابەتانە وردترکەین. ئێستا دەلم توێژینەوەتانە ئێوە ئەتانەوێت چی بەچی بگەن، چی پیشانی خەڵکی بن، چی بدۆزنەوە؟ ئێمە ویستومانە بزانین، تەبعەن ئەم توێژینەوانە پێشتر لە نەتەوەکانی ترا کراوە، ئێمە هاتوین کتێکی عالەمی هەیە کە Argus X S kit ە، ئەم kit ە 12 marker دیارەکە کە بۆ نەتە ئەوروپیەکان بە تایبەتی بەکارێنرێت. ئەم 12 marker ە عالەمیە کە پێشتر بڵین توێژینەوە کراوە لەسەر نەتەوەکانی تر. ئێمە ویستومانە تەبعەن پێشتر توێژینەوە ئەو توێژینان کە کراون لەسەر ئێکس کرۆمۆسۆم زۆر کەمن، بە تایبەتی لەسەر کوردی لە بڵین لەسەر نەتەوەی کورد بە تایبەتر بە شێوەیەکی گشتی ئەگەر عراق باسکەین، عراق یەکێکە لەو وڵاتانەی کە فرە نەتەوەیە و سنووری هەیە لەگەڵ چەند وڵاتێکی جیاوازی وەکو سووریا و ئوردن و تورکیا و سعودیە و کوردیش چەند زارێکی هەیە کە زازاکی و کرمانجی و بڵین گۆرانی و کرماشانیە. بۆیە زۆر گرنگە ئەم توێژینەوانە هەبێت لەسەر کورد بە تایبەتی. ئێمە تەبعەن ئێمە ناتوانین هەموو لەبەرەوەی cost ێکی زۆر ئەکەوێت لەسەرمانەکە بێت و بڵین هەموو population ی کورد مەسەن لەسەر هەموو زارەکان بڵین توێژنەوە بکەین، cost ێکی زۆر یەکەوێت. لە یەکێک لەو ئاستەنگیانی کە تووشمانە بێت لە ئەنجامدانی توێژینەوەیە بە تایبەتی لە بواری population genetic و forensic ا بریتە لەوەی کە cost ێکی زۆر ئەکەوێت لەسەر بەکارهێنانی genetic analyzer و ئەو kit انەی کە بەردەستن. باشە کاک بێست لەم توێژینەوەدا گەشتون بە چی؟ کە کاتێک کە توێژینەوەکە لەسەر کرۆمۆسۆمی X و هاوکات لەسەر تاکێکی با بڵێین کوردی سۆرانی کراوە دەرەنجامی توێژینەوەکە گەشتونەتە چی؟ بەڵێ لە ئەنجامی توێژینەکەدا ئەوکو لە توێژینەکەشدا بڵاو کراوەتەوە دەرکەوتووە کە یەکێک لەو marker انە کە بە ناوی DXS 135 زۆرترین هەمەجۆری تیایە زۆرترین polymorphism ی پێڵن و genetic diversity واتە گۆڕانکاری جینی لەم marker ەیە کە 29 allele ی تیایە واتە 29 شێوە جیاوازی تیایە کە ئەمەش دەرکەوتووە کە لەگەڵ وڵاتە کانی وەکو وڵاتێکی وەکو ئیمارات یەکەگرێتەوە نزیکە لە یەکەوە ئەم داتایە و allele marker ێکی تر کە DX 83 78 کەمترین جار دووبارە بۆتەوەتە allele ی کە پێنج allele ی تیا ئەمیش لەگەڵ وڵاتی فلیپینا یەکەگرێتەوە ئێمە مەبەستمان لە بواری genetic population ئەوەیە ئایا ئەم سیفاتە بۆمان ئەم marker انە لە نێوان تاکەکانی کوردی سۆرانیا چۆنە؟ بەراوردمان کردووە لەگەڵ یەکا بەڵێ و لەگەڵ نەتەوەکانی تریشە لەگەڵ کیا زۆر نزیکە ئەو نزیکایەتیە چۆنە کاک بێ تۆزە بۆ بینەری ڕوونکەینە بۆ مێستا ئێمە لەگەڵ دوو نەتەوەی زۆر جیاوازە هاوش هاو لێکەچین لەگەڵ ئیمارات لەگەڵ فلیپین بەڵێ چەند وڵاتێکی تریشە بەڵێ چەند وڵاتێکی تریشە ئەمە هینەکە پێوترە phylogenetic tree واتە داری خێزانی داری خێزانی بڵین ئەو نەتەوانەی کە فرە نەتەوەن کە مەسەلەن ئێستا ئێمە مەسەلەن یەزیدیەکان ئەو لە کوردە یەزیدی هەن کە کۆمەڵگایەکی داخراوەن و تێکەڵ بوون mix یان لەگەڵ population ەکانی تران نییە مەسەلەن هەورامیش هەر هەرچەنە ئێستا تۆزە کاڵ بووەتەوە مەسەلەن زەواج لەگەڵ کەسانی غەریبە ناکەن ئەمانە ئەوان کە genetic ەکان pure genetic diversity لەمانە زۆر کەمە. بۆیە زۆر گرنگە ئێستا مەسەلەن کورد بەپێی ئەم توێژینەوەی ئێمە polymorphism ی زۆری واتە هەمە چەشنەیی لە جیناتمانە زۆر هەیە کە لە کۆ لە European nation واتە لە نەتەوەکانی ئەوروپاوە نزیکین کە پێشتریش بە هەمان شێوە توێژینەوە کراوە لەسەر mitochondrial DNA تەبعەن ئێمە ئەزانین کە DNA مان هەیە لە ناو خانەیە لە خانەشا لە مایتۆکۆندریا هەمانە لەسەر کرۆمۆسۆمەکان هەمانە. DNA پێشتر توێژینەوەیەکیش کراوە بە هەمان شێوە لەسەر mitochondrial DNA کە هەمان دەرەنجامی ئەمەی دەرخستووە result ی دەرخستووە کە ئێمە نزیکین linkage واتە پەیوەندیمان زیاتر لەگەڵ European nation هەیە. بەس کاک بەهێز ئێستا بۆ منە باسی European nation ئەکەین بەڵام ئیماراتیش و فلیپینیش هەردوو وڵاتەکە لە ئاسیان. مەبەست لە چییە کە ئێمە لە phylogenetic tree کاڵین داری خێزانی هاتووە بڵین هەموو نەتەوەکانی دەبەش کردووە بەسەر چەند کۆمەڵایەکە ئێمە لە کۆمەڵی European nation ین و وڵاتەکانی وەکو ئێران لەگەڵمانایە چەند وڵاتێکی تریشی تایە و زۆربەی وڵاتە ئەوروپیەکان بەڵێ ئەمە مستڵحێکی علمیە تۆ هەنێک software هەیە دوای ئەوەی کە ئەم داتانە وەرەگری بابەتێک هەیە کە زۆر گرنگە من لێرەوە باسیکەم bioinformatic واتە تێکەڵبوونی بایۆلۆجیە لەگەڵ کۆمپیوتەرە ئێمە ئەمیشی کە کردومانە ڕاستە من وەکو کەسێک وەکو توێژەرێک زیاتر لە بواری بایۆلۆجیا ئیشەکەم بەڵام لەگەڵ کۆمپیوتەرە شەرکەکرێتەوە هەنێک software هەیە کە لە کۆمپیوتەرە بەکارهێنە ئەبێ شارەزایکی باشە بێ چۆن ئەتوانیت ئەم داتا بە بڵین کۆمپیوتەریانە بکەی بە داتایەکی بایۆلۆجی بۆ ئەی کەسانێکی وەکو ئێمە کە قسەی لەسەرکەین ئەم داتایانە من بڵاوی کەمەوە بڵێم لێرەیە هەمەچەشنەی gene diversity هەیە لێرەیە نزیکین لەم وڵاتەوە لێرە دوورین لەم وڵاتەوە. باشە کاک بێست لە ڕووی زانستی پزیشکیەوە ئەم توێژینەوەیە چ ئیزافەیەکی تازەی خستووەتە سەر زانستی پزیشکی و و چ خزمەتێکی گەیاندووە؟ بەڵێ طبعا زۆر گرنگە و گوتم گرنگیەکی زۆری هەیە ئەم توێژینەوانە لەبەرەوەی توێژینەوەیەکی زۆر کەم کراون بەڕاستی بەتایبەتی لەسەر نەتەوەی کورد پێشتر ئەم توێژینانە گرنگی ئەم توێژینانە لە دوو بواردا ئەم توێژینەوەی ئێمە لە دوو بواردایە بوارێکیان forensic ە کە بواری بڵین ئەو بوارانە کە پەیوەندی بە تاوان و دۆزینەوەی کەسە ونبووەکان و paternity test و maternity ەوە بوارێکی تر population genetic ە ئەم داتانە بەردەستە بن مەسەلەن لەوانەیە کەسانی ون بوو مەسەلەن دەریای ئیجەدا کەسانێکە کە سەفەرەکەن identity واتە ناسنامەی ئەو کەسە نادیارە ئەتوان ئەم داتانە بەردەستە ئەتوانرێت مەسەلەن ئێمە لە ئەنجامی توێژینەوەکەمانە allele ێکمان بۆ دەرچووە لە position ێکە کە پێوترێ rare allele واتە allele ێکی زۆر نادر دەگمەن. کە پێشتر نەبووە. باشە لە واتە ئەم kit ی کە بەکارمانێنەوە دوانزە marker نەبووە ئەمە زۆر یارمەتی دەرە بۆی لە سۆرانیە ئەم allele ە هەیە لەوانەیە کۆمپانیەکە بچێ ئەم شوێنەش زیاکات کە ئەگەر کەسێک ون بوو بێت لە ڕێگەی ئەم داتایانەوە کە بەردەستە بێت ئەتوانێت ئاسانکاری بکرێت بۆ دۆزینەوەی ئەو کەسانە. ئەمە بواری forensic ە. بواری population genetic یش زۆر گرنگە کە ئەم داتانە بەردەستە بێت وەکو داتایەک لە بەردەم توێژەرانی عالەمیە کە بەکاری بێنن بۆ توێژینەکان. بەڵێ کاک بەهێز توێژینەوەکە لەسەر چەند کەس ئەنجام دراوە؟ لە کوێ ئەم کەسانەتان کۆ کردوێتەوە؟ ئەو شوێنێک کە توێژینەوەکەتان تێدا ئەنجام داوە کوێ بووە؟ گەیشتن بە چی؟ وەک ئاشکرایە ئێمە توێژینەوەکەمان لەسەر کوردی سۆرانی ناوەند واتە subgroup ێکی تایبەتی نەتەوەی کوردمان هەڵبژاردووە لەسەر 117 تاکی کورد ئەنجاممان ناوە. ئێمە سەرەتای هەموو ئیشێکمان ئەبێ plan to work واتە چۆن پلان دانەی ئیشەکان لە کوێوە دەست پێ ئەکەی. یەکەم ئیشی هەموو توێژینەوەیەک بریتیە لە sample collection واتە تۆ بێ نمونەیەک لە بەردەستا بێ. ئەمەش یەکێک لەو ئاستەنگیانەی کە ڕووبەڕوومان ئەبێتەوە بەڕاستی ئەمێ ئاماژەی پێ بکەم لێرەوە من لە بەرەوەی لە باری بواری مەیدانیە ئیشم کردووە ئەبێت یەک دوو کێشەمان هەیە لە کاتی sample وەرگرتنە ئەویش یەکێکیان نەبوونی ئاستی هوشیاری پێویستە بۆ توێژینەوە بەڕاستی کە داوا لە یەکێکی sample باتە ئەو گیانی هاوکاری و چوونە پێشەوەی کە لە جیلەکانی پێشووە هەبووە ئەتوانم بڵێم لەم جیلی ئێستایا تۆزێک کاڵ بۆتەوە و تێگەیشتنیشی بۆ بابەتەکان زۆر کەمە. مەسەلەن کە ئەڵێی swab وەرەکەم لە بڕی پێشووتر بۆ کۆرۆنا بەکارهاتووە ئیتر وازانن کە تۆ swab ێکە وەرگرت یەکسەر ترسی ئەڵێم من تۆ لەگەڵ منە ڕاست ناکەی تۆ swab بۆ کۆرۆنا وێ نەک بۆ توێژینەوە. بۆیە زۆر گرنگە ئێمە sample مان وەکو وتم swab مان وەرگتووە لە ڕووپۆشی ناودەم دواتر لەم swab انە DNA extraction مان کردووە DNA ی کەسەکەمان دەرهێناوە و دواتریش بە kit ێک کە تایبەتە بە دیاریکردنی دوانزە marker ەکە بەکارمان هێناوە بۆ amplification واتە زیادمان کردووە دوایی بە ئامێری genetic analyzer separation مان کردووە جیامان کردووەتەوە و بۆی داتاکانمان دەستکەوت دوای analysis ی result ەکەمان. ئەو سەحافەکە زیاتر خەڵکی کوێ بوون کاک؟ لە سلێمانی وەرمان گرتووە. لە سلێمانی هەمووی male واتە لە نێر وەرگیراوە بۆ بۆچی نێرمان هەڵبژاردووە تا ڕەگەزی نێر هەڵبژێراوە لەبەرەوەی ئێمە لەسەر haplogroup ئەمەش شتێکی زۆر زانستیە haplogroup یعنی تاکخانە واتە لە ئێمەمانوێ نەک لەسەر diploid group وەرگرین بۆیە لە male ە X و Y هەیە واتە لە ساسە X ەکەی لە دایکەوە هاتووە ئەوەکیش لە باوکی هاتوو بۆیە X ی male مان وەرگرتووە چونکە ئیشکردن لەسەری ئاسانە و عالەمیەن ئەو کەسانی لە بواری population genetic ا هیچ مەرجێک هەبوو بۆ وەرگرتنی ئەو کەسانە کاک بەهێز؟ یعنی مەرج ئەبێ male بێت تەنها ئەوەیە male بێت و و سۆرانی بێت. لە ڕووی ئەوەی تەندروستیەک یان کێشەیەکی هەبێت ئەوانە پێوەر نەبوو. باشە بە شێوەیەکی گشتی یەکێک لەو گرفتانی کە باسی دەکەی لە توێژینەوەدا ئەوەی کە ترسی هاوڵاتیان جگە لەوە هەندێک کات کاتێک کە توێژەر بەر توێژینەوەیەک دەکەوێت ڕەنگە بە جۆرێک لە جۆرەکان هەندێک بابەتی دیکە بێ کە گرفت بۆ توێژینەوەکەی دروست بکات. بە شێوەیەکی گشتی ئەو گرفتانەی لەم توێژینەوەیەدا کە ڕووبەڕووت بۆتەوە خۆی لە چیدا بینیوەتەوە؟ یەکێک لەو گرفتانە کە باسم کرد گیانی هاوکاریە لە بینی توێژەر و ئەو کەسانی کەینە کە ئێمە طبعا بۆ هەموو توێژینێک ethic committee مان هەیە واتە لایەنی ئەخلاقیمان هەیە فۆرمەکە کە پڕەکرێتەوە لەلایەن کەسەکەوە کە نابێت بە هیچ شێوەیە ئەو information ئەو زانیارەنی کە کەسەکە مەسەن ناوی نابێت بە هیچ شێوە لە توێژینەوەکە هەتا منیش بۆم نییە سەیری ئەم private information انە بکەم ئەمە لایەنێکە وە لایەنێکی تر کە ڕوبەڕوومان بۆتەوە حەزەکەم ئاماژەی پێ بەم بەڕاستی ئەبێ حکوومەت ئەو لایەنی بەرپرسیار تێگەیشتنێکی باشیان هەبێ بۆ توێژینەوە بەتایبەتی ئەم توێژینانی کە ئێمە ئەگە بتوێت لە ڕۆژنامەیەکی عالەمیە و impact factor ی بەرز بێ بەڕاستی تێچوونێکی زیاتری ئەوێ و جۆری ئیشەکەش ئێستا ئێمە ئیشمان ئەو ئامێرەی کە genetic analyzer ە تێچووی یعنی maintenance واتە بەکارهێنانی جیازەکە خۆی کولفەیەکی زۆرەکەوێت لەسەرمان و کڕینی kit ەکان ئەو material ەن کە پێویستن بۆ ئیشەکە بەڕاستی ئەمەش یەکێکە لەو ئاستەنگیانی کە ڕووبەڕوومان ئەبێتەوە لە کاتی ئیشکردنەکەمان. زۆر سپاس بۆ بەڕێزتان، سپاس بۆ بەێز عوسمان. کە وەکو توێژەر ئەم بەیانە لە بەرنامەی بەیانی کوردستان نیوز میوان بوویت. دووبارە سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس بۆ ئێوەش، هیوای سەرکەوتن. زۆر سپاس بۆ بەڕێزت.